دەمەو بەیان بوو. دوو کەس وەک ئەوەی لە کۆڵم بکەنەوە لێرە فڕێیان دام. لە نێو کەندێک، یان وا باشترە بڵێم لە نێو کەندی زبڵدانێک. بۆچی؟ نازانم. بیانوو زۆرە بۆ کوشتنی من. ببورن لە بیرم چوو. ناوی من دێکانە. ڕەنگە ئیتر بە ناوی خۆم بانگم نەکەن. دەنگی ئەمبوڵانس دێت. خەریکە نزیکە بێتەوە. وەک ئەوەی من هیچ نەبم. بێ ڕابردوو، بێ بیرەوەری. بە ئاسانی ئەم دیوە و دیو مەکەن و هەڵمەگرن و ئەمبەن. ئەم دیمەنەم پێشتر بینیوە. نازانم. ئەبێ بیر بکەمەوە. بۆ مەگەر تەرم بیرەکاتەوە؟ ڕەنگە فیلمێک بووبێت. یان هەواڵی کوژرانی ژنێکی تر و فڕێدانی لە نێو زبڵدان. بە دوو پیاو فڕێیان دام و بە سێ پیاو تەرمەکەم هەڵەگرنەوە. تەنیا چوار کاتژمێرە کە من لە دێکانەوە بووم بە تەرمێکی بێکەس. هێشتا نازانم بەرەو کوێ مەبەن. ئەم پیاوانە بێدەنگن. کەسیان لەسەر تەرمەکەم ناگرین. حەزەکەم بمدوێنن، بانگم بکەن. حەزەکەم کەسێک بەسەر بێکەسیمدا بگری. ئەمەوێ کەسێک یان دەستێک بە حورمەتەوە بمنێژێت. دیاردەی ژنکوژی یەکێک لەو دیاردانەیە کە بەڕاستی دیاردەیەکی قێزەوەنە. من هەمیشە وتوم و ئێستش ئەیڵێمەوە هیچ شەرفێک لە ژن کوشتندا نییە و بەداخەوە ئێمە هێشتا لە کوردستان لە هەندێ لە ناو بەشێک لە کۆمەڵگای ئێمە خەڵک بە ئاسایی ئەیزانێ ژنێ بکوژێ لە بەرەوەی کە دوور کەوتووەتەوە لە باوێکی کۆمەڵایەتی کە ئەمە بەڕاستی لەم سەردەمە بە هیچ شێوەیەک حەق نییە نە قانونیەن قبوڵ بکرێت خۆشبەختانە قبوڵ ناکرێ بەس نەک لە ڕووی لە ناو کۆمەڵگاشەوە ئەمە ئەبێ ڕووڕەش بکرێت. ئەم دکتۆرە هات و لەسەر ئەم تاتەشۆرە هەموو گیانی پشکنیم وتی بە فیشەک کوژراوە بیخەنە سەلاجەکە بزانین کێ تەرمەکەی وەرەگرێت. ڕۆژانی چاوەڕوانی، ڕۆژانی هەڵلەرزین. لێرەم، لە نێو سەلاجەیەک. سەرما مۆخی ئێسقانە سووتێنێ. هەڵەلەرزم و کەس نایات. دوو مانگە دەرگایان لەسەر کڵۆم داوم. دەنگی ژنێکی ترە بیستم. ئەویش وەک من تازە کوژراوە. دەنگی کپ کراوە. یەکەم ڕۆژ کە هێنایان گوێم لێ بوو وتیان خنکێنراوە من ناوێرم دەنگ هەڵبڕم و بانگی بکەم بەڵام ئەویش وەک من هەڵەلەرزێ. سەرباری پرسیارەکانی بەڕێز دادوەر کە ئاراستەی ئێمە ئەکا، ئێمە هەندێ چمکی پزیشکی هەیە کە پرسیارە بشکەن و نەیکەن ئێمە خۆمان ئەبێ لە ڕوانگە پزیشکەکەوە بۆی بکەین. شێوازی کوشتنەکان هەندێ جار زۆر قاسییە. زۆر وەحشیگەرانەیە هەی من لامە کراوە بە دوای کوشتنەکەی کراوە بە دوانزە پارچەوە لەت لەت و دامان ناوەتەوە تاوەکو پشکینەکەی لەسەر بکەین بەڵێ شێوازەکان لە شێواز بەڵام بە زۆری ئەوانی کە ئەیان بینین زۆربەی زۆریان بە گولە کۆتاییان پێێنن ئەو تەرمە کە ئەبرێت ئەو ڕقامی نهێنیە ئەیرێت بە چێ ئەیرێت بە بەڵێندەرەکە مەسەلەن ژمارە 75 گریمان وەکو باسمان کرد لە ژێریا خەتێک لە ژێریا 2022 بۆ نەوەکا سوتفە ونبوویەکی ساڵی 2010 هەر حەفت ڕقم 75 بێت چونکە هەموو ساڵی ساڵی ئێمە لە سفرەوە دەست پێ ئەکەینەوە بەڵام من لاحەزەم کرد ئەو ڕقەمانە وا بە مەزبووتی نانووسرێ ئەوەی کە من لە ڕاپۆرتە ئیعلامەکە بینیم بەڕاستی بۆ ئەوە چ بۆ چیە ئەوە من سوتفەم کردووە زەلام نێژراوە سێ ڕۆژ کەس و کارەکەی هاتووە تۆ ڕق بەو ڕقەمە ئەچیتەوە سەر شوێنەکەی یەکسەر ئەچی بە چۆن ڕۆیشتویت عەکسی ئەکەیتەوە. ئەچی ئەینێری بۆ مەرکەز شوڕتەکە بڕیاری دادوەر وەرەگرێت کەوا ئەمە بڵێن برای ئەو کەسەیە ئەوان سۆراخی خۆیان نەکەن وەکو چمکە تحقیقەکە ئەنێرێتەوە بۆ شارەوانی شارەوانیش لەگەڵ بەڵێندەرەکانی نێرێڵە کاکە جان ئەوە گۆڕەکەیەتی بەڵام وەکو وتم هەستم لە بێسەروبەریە کرد لەو ژمارانەی کە بینیم چونکە ئەبێت هەموو ژمارەیە ساڵەکەی لەگەڵا بێت نەمبینی هەمووی ساڵەکەم نەدی ترە شێت کوژابێتەوە شێت چی نازانم. پێش لە مەرگم لێرە بووم. ڕۆژانی چاوەڕوانی، ترس لە دەرچوون، مانەوە لە نێو خانووێک کە هیچ ئاسۆیەکی تیا بەدی ناکەی. یان ئەبوو ژیانی ئێرە هەڵبژێرم، یان هەتا هەتایە لە دەلاقەی تەلبەندکراوە سەیری هەڵاتنی ڕۆژ و شەو بکەم. هەموومان وەک یەک گیرۆدەی دەستێکی پۆڵاین بۆ کۆتوبەندکردنمان. ئێمە لێرە زیندانین. پیاسەکردنی بێکۆتایی، هەستان و خەوتن، قفڵ و زنجیرکردنی درگاکان، من، ئێمە، چیمان کردووە؟ یاسا ئەتوانێ عقوبەی تاوانبار بدا. یاساکان نەیانتوانیوە فەرهەنگی ژن کوشتن لەناو بەرن. لە چاو ساڵانی ڕابردوو زۆر زیاتر کەس حوکمەدرێن بۆ ئەو تاوانانەی کە ئەکرێن بەرامبەر بە ژن، بەڵام نەمانتوانیوە فکر و بیری ژن کوشتن لە مێشکی کۆمەڵگای خۆمان دەربێنین. ئەمە ئەمە پێم وایە بە قانوون ناکرێ، ئەمە بە بە حەملەیەکی فراوان ئەکرێ کە نابێ هەر ڕێکخراوی بە ئیحتراممەوە بۆیان ناکرێ تەنها بە ڕێکخراوی ژنانەوە ئەم ئەم ئیشە بکرێ. ئەبێ پیاویش هەبێ کە باوەڕی بەوە هەبێ کە یەکسانی فەعلی هەبێ لە ژیان، لە ئابووری، لە سیاسەت و ئەو کاتە ژن و پیاو، کەسانی بەتەمەن و گەنج، کەسانی ئاینی و کەسانی دیکە پێکەوە بگەنە ئەو قەناعەتە کە ئەمە نابێ قبوڵ بکرێ. کە توانیمان وەکو کۆمەڵگا بگەینە ئەو قەناعەتە، ئەو کاتە یاساکان بەردەوام بن لە ئیجرائات کردن بەرامبەر بە تاوانێک کە ئەکرێ بەرامبەر بە ژن، بەڵام ئەو کاتە تاوانەکە لە ئەساسدا ڕوونایە، چونکە عەقڵیەتەکەتت گۆڕیوە. ئەمانە لە دەوری من ئەسوڕێنەوە، ئەترسن بمکوژن. بەڵام من ئەمڕۆ ئەڕۆم بۆ لای حاکم بۆوەی لەم زیندانە دەربازم کا. من بەرگەی مانەوەی شێڵتەر ناگرم. نامەوێ بە مانەوە لە چاوەڕوانییا ژیان بەسەر بەرم. ئەمەوێ گەر بشمرم هەوای ئازادی هەڵمژم. من خۆم مرۆڤ ئەخەمەوە، چۆن ئەبێ کەسێک مرۆڤ بخاتەوە؟ دیل بکرێت لە شەقەی باڵەدەم بەرەو ئازادی. بە گوێرەی ئەوەی ئەو ڕزگاربووانەی لە ماڵی داڵدەدانی ژنانی هەڕەشەلێکراون ژیانیان مەترسی لەسەرە، لەبەر ئەوە بە تیمی تایبەت ئەم ڕزگاربووانە ئەتوانم بڵێم ئەگوێزینەوە بە سەیارەی تایبەت بۆ ئەوەی ئاشکرا نەبن و ئەو سەیارانە پێویستە جامەکانیشیان ڕەش بێ. حاڵەت هەبووە کە تووشی کە تیایا ڕووبەڕووی مەترسی بووینەتەوە لەبەر زۆری هەڕەشەی ئەو ڕزگاربووەی کە لە ماڵی داڵدەدانی ژنانی هەڕەشەلێکراوە گواستومانەتەوە بۆ شوێنی ئەو شوێنەی کە بڵێین داوای لێکراوە ئینجا جا مەحکەمە بێ یان خەستەخانە بێ بۆ دەرهێنانی تەقریری طبی یان پزیشکی دادوەری یان هەر شوێنێکی تر کە پێویست بکات. شنیار سوتێنراوە، ئافرەتێکی مناڵ بووە، تەمەنی 21 ساڵ بووە، دوو مناڵی هەیە، من دایکی ئەوم، من جەرگە جەرگمە، ئیتر لەوە زیاتر چی، بەڵام من ئەوەمەوێ، داواکاریم ئەوەیە شنیار ببرێتە دەر، ببرێ بۆ ئێران. ئەبێ بوەستن و ڕامێنن لە مەرگم، لە تەرمم. سەرتان بنێن بە سینگمەوە و گۆ بگرن. هەناسەم وەک گڕکانە کوڵێ. تۆ چی ئەوی؟ وێنەی مناڵەکانمە کەوێتە بیرێکی قوڵ و ون دەبێ. ئەزانم سەرەمەرگە. مەرگی من نا، سووتانم بە دەستی پیاوێک کە هاوسەرمە. لەسەر چیایەکی بەرزم. مناڵەکانم لە نێو تەما ون ئەبن. ئەوان نا، من ون ئەبم. بە سزای خۆی بگات بە سزایەکی توند بگات ئەوە ئەو من هیچ کێشێکم لەگەڵ دایکی باوکی و عایلەکەیا نییە کەسمان کێشەمان نییە و دڵمان پێیان نەیەشاوە خراپ نەبوون بەس خۆی بوو بە تایبەتی خۆی داوە شنیار 85% خۆی هاوارەکە قسە لەگەڵ شنیارا بکە. وەک ئەوەی ئێمەی ژن لەم شارە پان و بەرینە شوێنمان نەبێتەوە. وەک ئەوەی لە سێبەرمان بێزار بن ئەڕۆین و شاریش ئێمە لە بیر ئەکات. ئەمە منم لە نێو کفنێکدا لاشەم بەستوێتی بە بەستووی تەرمێک لەسەر دەستان و بەرەو گۆڕ. ئەیانەوێ لێرە بمنێژن ئەمەوێ چاو بە چواردەورمدا بگێڕم. عادەتی مرۆڤە کە شوێنێک ئەکات بە ماڵ و مەنزڵ لە چواردەوری ورد دەبێتەوە. ئەوێ بزانێ ئەمانە کێن، ئەوێ بزانێ لەگەڵ کێ بووە بە دراوسێ، لەگەڵ کێ ڕاز و نیاز ئەکات، کێ ئەکا بە دۆست و کێ ئەکا بە هاودەم. ئەمانە بۆ وان؟ ئەم کێلانە بۆ هێندە بچووکن؟ کوا ناویان؟ کوا ناونیشانیان؟ کوا دوا وتەکانی سەر کێلەکانیان؟ من چۆن بانگیان بکەم؟ ئەمانە ژنن، پیاون، چین؟ بە ناو و ناونیشانی خۆیەوە بە خاک سپێردرا، بۆ ئەوەی ببێ بە عورف و عادەتێک لە دوای دێکانەوە ئیتر هەم گۆڕی ژنە بێ ناونیشانەکان نەمێنێ ئەمە کۆتایی پێ بێ و هەم هیچ ژنێک لە هیچ سوچێکی هەرێمی کوردستاندا بە بێ ناسنامە نەنێژرێ. چاوانی ئەبڵەق، چاوانی ماندووی ترساو. ئەم ژنانە ناناسم. دیارە لە ترسی چارەنووسی هاوشێوە ئاگرین. دەستەوەستان و چاوەڕوان. وەک ئەوەی ڕۆژێک بێت لە پەنای منا لەم گۆڕستانە وەک من ژێر خاک بخرێن. هەر دۆسیەیەک ڕووئەدا لە ناومانا یاسا بکەینە سەروەری خۆمان چونکە ئەو کاتە تووشی هەڵە نابین تووشی گوناهی گەورە نابین. ئێمە هەم وەکو بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی لە حکومەتی هەرێمی کوردستان کاری زۆرمان ئەنجامداوە و لەو پێناوەشدا قوربانی زۆرمان داوە هەم بە ڕۆحی و هەم بە مەعنەوی. دوایینیش قوربانی هەرە گەورە کە لە ماوەی ڕابردوودا لە مانگی دوانزە لە پێناوی ڕزگارکردنی ژنێک لە توندوتیژی یەکێک لە ئەفسەرە باشەکانی بەڕێوبەرایەتیمان لە کاتی جێبەجێبکردنی ئەرکەکانی سەرشانیدا شەهید نەقیب محەمەد لەو پێناوەدا گیانی خۆی بەخشی بۆ پاراستنی ئەم حەملەیە زیاتر بۆ بڵین وروژاندنی مەوزوعەکە بوو کە دیسان خۆمان وەکو حکوومەت خۆمان ئەحراج بکەین بۆ ئەوەی ئیشێ بکەین لەسەر ئەم مەوزوعە ئاسانە تۆ بە ئیشی ڕۆژانە بە کێشەی موچە بە کێشەی بودجە بە کێشەی خزمەتگوزاریەوە سەرقاڵ بی و هەندێک لەم لەم خاڵانە کە خاڵێکی سلبین لەسەر بڵین سمعی حکوومەتەکەمان لەبیر بکرێت بۆیە من هیوادارم کە سوپاستانەکەم کە خۆتان ئەم مەوزوعەتان جوڵاندووە لای من دیسان ئەوێ دائیمەن بە بیر خۆمانی بێنینەوە بە بیر خەڵکی بێنینەوە کە ئەمە غەڵەتە ئەم کەسە لە ژیانە ڕێزی لێ نەگیرا حەقە لە مردنا ڕێزی لێ بگریت. گوێم لێ بوو ئێرە گۆڕستانی بێ ناونیشانەکانە. من چاو ئەگێڕم و بە دوای ناوی ژنێکا ئەگەڕێم. بە دوای ناوێکا کە ببێت بە هاوڕێ و ڕاز و نیازی خۆمی بۆ باس بکەم. بۆی باس بکەم کە چۆن بە غەدر و لە تاریکە شەوێکدا کوژرام. وەک بێکەسترین و بێناوترین. مرۆڤی ئەم جیهانە پان و بەرینە. گۆڕستانێک دروست بووە، ئەم گۆڕستانە هەر کاتێک ژنێک کە کوژراوە، کەسوکارەکەی وەریان نەگرتووەتەوانێ لە ڕێگەی شارەوانی و دامودەزگاکانی تر براوە نێژراوە بەبێ ناسنامە و شوناسی خۆی بە ژمارەیەک بە خاکیان سپاردووە. چەند پیاوێک دێن کە کێلێکیان هەڵگرتووە ناوی منی لەسەرە. من یەکەم ژن ئەبم لەم گۆڕستانە بە ناوی خۆمەوە. هیچ کات بیرم لەوە نەکردبۆوە کە ناوی مرۆڤ ئەوەندە گرنگ بێت تا ئەو ڕۆژەی لە نێو ئەم هەموو گۆڕە بێ ناونیشانەدا من بە ناوی خۆم نێژرام. من ناوم دێکان تارقە. لە شەوی دوانزەی دوانزەی 2021 بە دەستێکی ڕەش کوژرام. ئێمە بیدایەت کە ئاگادارەکرێن لە شارەوانیەوە ئاگادارەکرێن لجنەی سەقەبرانەکانمان هەیە لجنەی سەقەبرانەکان طبی عەدلی پەیوەندی پێوەکە کە تەرمێکی نەناسراو هەیە خاوەنی نییە لە طبی عەدلیە ئەویش من ئاگادارەکا کە هەستم بە هەڵکەندنی گۆڕەکە و ئامادەکاری بۆی بۆ کاتی ناشتنی تەبعەن من ئەو ڕۆژە ئاگادارمەکا بۆ ڕۆژی دوایی گۆڕەکەی بۆ هەڵەکەنین ئەگەر پیاو بێ خۆمان ئەیشوین ئەگەر ئافرەت بێ باجیەک هەیە خێری بنوسێ ئیشەڵا ئەو بۆمان نەشوات خام و کفنەکەی ئیتر خۆی ئەچێتە ژوورەوە ئەیشوات و ئەیپێچێتەوە و ئیتر ئێمەش ئەچین ئەیخەینە ئایا ئیسعاف بێ ئایا سەیارەی خۆمان بێ ئەیهێنین بۆ گۆڕستان تەسلیم بە خاکیەکەین. ئافرەت بووە کە ناشتوومانە باوک و دایکی بە دزیەوە هاتوون لە ترسی کوڕەکانی. لە ترسی کوڕەکانی بۆی نایانکوژن ئەوانیش نەکوژن هاتوون سەردانی گۆڕی کچەکەیان کردووە بە بێدەنگی یا براکەی هاتووە مەراقەبەی کردووە مەسەلەن دایک و باوکی بە دزیەوە هاتوون وەکو بە ئاشکرا نەهاتوون. ئەم مردووە بێکەسانە تەڵقین ناکەین لەبەرئەوە مەلا ئامادە نییە زۆرجار دەستمان ناکەوێت مەلایە کە تەڵقین تەڵقینەکە زەروریش نییە. خۆم و کرێکارەکان و مامۆستاکەیش بە جەماعی نوێژ دەکەین، جاری وایە پێنج کەسین، جاری وایە چوار کەسین، جاری وایە شەش کەسین، جار وایە خەڵک و خوایەکی لێوەڕا ڕێبوار خەڵکێکی تر یەت بەشداری ئەکا لە کاتی نوێژەکەیا لەسەر گۆڕەکە. ساڵی 2021 مردوومان زۆر ناشتووە بەڵام پێنجیان ئافرەت بوو 2022 دەوری هەشت جەنازەمان ناشتووە دوانی ئافرەت بوو ئەم 22 کە یەکیان ئەم خوا لێخۆش بووە لە پشتمانەوەیە. ئەبێ چیتر کەسێک نەنێژرێت تاکو نەزانی کێیە. ئەبێ هەموو خۆ لە وڵاتانی تریش هەیە بڵین گۆڕ هەیە کە نووسراوە لەسەری لە ئینگلتەرە لە ئەمریکا ئەنۆن نەناسراو بە فعلی نەناسراوە خۆ کە تۆ نەزانی یەکێک کێیە ناتوانانی خۆ بە زۆر ناوێکی بۆ دروستکەی بەڵام پێم وایە ئەتوانین زیاتر بکەین بۆ ئەوەی هەوڵ بدەین بزانین ئەمە کێ بوو و لە ڕووی دی ئێن ئەی ئێستا فەحسی دی ئێن ئەی هەیە خەریکە کوردستان پێشەکەوێ لە مەجالی ئەو فەحسەیە زۆر قایمە لایە لە لای پۆلیس و ئاسایش لای ئەو کەسانەی کە ون بوونە کە شکات کە شکات کراوە کە فڵان کەس دوور کەوتووەتەوە لە ماڵەکەی بۆیە ئەگەر تۆزێ جهودێک سەرف بکرێ من پێم وایە ڕەنگ بێ 75 دەرسەدی ئەو حاڵەتانە کەشف بکرێن ئەگەر ئەمانە جەنازەکان لە طب عدلی بمێننەوە بۆ فترەیەک فترەیەکی زیاتر لەوەی کە ئێستا هەیە ڕەنگ بێ ببێ بە فشارێک لەسەر طب عدلیەکانمان بەڵام پێم وایە ئەتوانین زیاتر بکەین وەکو حکوومەت وەکو دام و دەستگا فەرمیەکان دەم و دەستگا ئەمنیەکان و.